کەرکوک ئەو شاری کە بە درێژایی چەندین دەیە ڕووبەڕووی گۆڕینی باری دیموگرافی کراوەتەوە، لە ئێستادا لە هەرکات زیاتر پێویستی بەوەیە ڕەوشەکەی ئاسایی بکرێتەوە. بە بڕوای چاودیرانی سیاسی لە کەرکوک، ئاساییکردنەوەی ڕەوشی شارەکە لە ئێستادا پێویستی بە کۆمەڵە هەنگاوێکە لە سەروشیانەوە گەڕانەوەی متمانەیە بۆ پێکهاتەکانی کەرکوک. ئەوەی بە ئاشکرا دەبینرێت ڕەوشی پارێزگاکە بە تەواوی بەرەو خراپی دەڕوات، دەسەڵاتی تەشریعی شارەکە پەکخراوە و ئیدارەی کەرکوکیش بە شێوازێکی ناهاوسەنگ بەڕێوە دەبرێت. پێویست دەکات لە ئێستادا ڕەوشی شارەکە ڕێکبخرێتەوە و مافی هەموو پێکهاتەکان پارێزراو بێت. دیارە لە ماوەی ئەمساڵدا وەزعی کەرکوک زۆر ناجێگیر بووە. کورد ئەو دەسەڵاتەی نەماوە لە شارەکەیا، پێویستە لەم کاتەیا ئەنجومەنی پارێزگای کەرکوک کارا بکرێتەوە و هەوڵ بدرێت پارێزگارێکی تازە بۆ کەرکوک دابندرێت. ئەبینین بەرامبەر بەم شارە کۆمەڵە شتی زۆر خراپ ئەکرێت لە ڕووی دانانی گومرگە لە ڕووی گرانی خستنە سەر ئەم شارەیە بۆیە گرنگە ئەمڕۆ هەموو ئەو لایەنانەی کە بەرپرسن لەم شارەیە بێنەوە خۆیان بکەنەوە بە خاوەنی شارەکە چونکە بەڕاستی ئەمڕۆ دووسێ تەوەر ڕووی لەم شارە کردووە، خەڵکانێک هەیە بە ناوەی ئیدارەی ئەم شارەوە کۆمەڵێک قورسایی خستۆتە سەر ئەم شارە، بۆتە هۆی بێزارکردن، بۆتە هۆی بێتاقەتکردنی خەڵکەکە. ئەندامێکی سەرکردایەتی یەکگرتووش پێیوایە، ڕەوشی کەرکوک پێویستی بە هەڵوەستەی جددیانەیە و دەشڵێ ئەرکی هەرێم و بەغدایە ڕەوشی کەرکوک ئاسایی بکەنەوە. لەگەڵ حکوومەتی مەرکەزی ئێستا حکوومەتی مەرکەزی تەعامولێکی مەزهەبی لەگەڵ شاری کەرکوک کاتە مشاکە و ئەو هێزانەی کەناری هێزی مەزهەبین ئەم ئەم شوڕتەی خۆمان شوڕتەی مەحەلیمان هەیە خۆمان هێزی پێشمەرگە هەبوو لەم سنوورە بۆیە هەموو ئەمانە ئەبێ خوازێ ئێمەی ئێمەی کوردستانیانی و ئێمەی حەزابە کوردستانیەکان و هەموو ئەوانەی لە بەرژەوەندی کەرکوک کار ئەکەن و خەونیان بە ئایندەی گەشی کەرکوک دەبێ پێکەوە هەموومان فکرمان هۆشمان ئیستراتیەتمان ئیداریمان ئابووریمان هەمووی لە خزمەت ئەم شارەی بۆ بتوانین ئەگەر بمانەوێت کوردستان گەشە بسەنێ و لەگەڵ عێراق عیلاقەتێکی پەیوەندی باشمان هەبێت کەرکوک گرفتەکانی چارەسەر کەین. لە نێوان سیاسەتی ناڕەوای حکومەتە یەک لە دوایەکانی عێراق لە بەرامبەر کەرکوک و قۆناغی داهاتووی حوکمڕانێتی لە کوردستان و عێراق، ڕەوشی کەرکوک دەخوازێت بەپێی دەستوور و لە ڕێی دیالۆگێکی جدیانەوە چارەسەر بکرێت کە خاڵ هاوبەشەکانی نێوان پێکهاتەکان بکرێتە بنچینە بۆ چارەسەری هەموو کێشەکان. عومەر غەریب، کوردسات نیوز، کەرکوک.